لەوانەی پێشووە باسی ئەومان کرد کە چۆن نووسین بکەین لە ناو شیتە. ئێستا باسیەوە دەکەین کە چۆن ژمارە دەنووسین. سرەتا دەچمە ژێر خانەی جەنیوەری گەرە کلیکێک دەکەم. بۆ کرێخان و بۆ نمونە بۆ کرێتەکسی و کرێخان و ڕێنت لێرە دەنووسم مانگانە 200 دلار بۆ خواردن 130 دلار بۆ نمونە بۆ تلیفۆن 20 دلار بۆ ئینتەرنێت 25 دلار وە کە بینی نووسینەکان جیاوازیەک هەیە لە بینی وشە پیت و ژمارە جیاوازەکە چییە؟ بیری لێ بکەرەوە. بەڵێ، جیاوازەکە ئەوەیە کە نووسین ئەکەوێتە لای چەپەوە واتە لێفت ئەلاینە لە ناو ئێکسڵە، بەڵام ژمارە ڕایت ئەلاینە. بۆ ئەوەی ئەگەر هاتوو ئەم ژمارانە پوینتی لەگەڵا بوو، پوینتەکان هەموان لە لای ڕاستەوە ڕیز دەکرێن و شێوەیەکی جوانتر وەدەگرێت. تەنانەت ئەگەر پوینتشی لەگەڵانە بێوەکۆم ژمارانە، ئێستا وەکو بینی 200 130 20 25 زۆر بە جوانی ڕێک کراون لە لای ڕاستەوە کامیان زیاترە کامیان کەمترە. بیهێنە پێش چاوی خۆت ئەگەر ئەمانە لە لای چەپەوە ڕیز بکرێن، دەبینی دانەیەکی کورد دەرەچێ، دانەیەکی درێژ دەرەچێ، دانەیەکی تر ناڕێک دەرەچێ. بەو شێوەیە بۆیە ئێکسل زۆر گرنگی دەدا بە فۆرماتین. ئێستا لە ژێر فەبریوەریە هەندێک کشتی تر دەنووسم، هەندێک ژمارەی تر. ئینتەرێکەکەین 140 دلار، 15 دلار، 10 دلار، جارێکی تر هەندێک ژمارەی جیاواز 210 دلار، 155 دلار، 30 دلار بە 20 دلار. بەم شێوەیە دەتوانین ژمارە بنووسین. لەوانەی داهاتوودا زیاتر تیش دەخەینە سەر ئەوەی کە ئەم جارەیان چۆن بەروار بنووسین لە ناو شیتی ئێکسڵە.